کەسەکە چاڵاکی کەمە، حەزی لە خەوە، کەسەکە قەڵەوە لەبەرەوەی چاڵاکی کەمە، خواردن کەم دەخوا و وەزنی زیادە، لە ئافرەتان سوڕی مانگانە و سەرە مانگەکانیان تێکدەچی و هەروەها تووشی قەبزی دەبن. ئەوە بە شێوەکی گشتی نیشانەکانی ئەوانەی کە تەمبەڵن. ئەوانەی کە نیشانەکانیان ڕژێنی چاڵاک یان ژەهراویان هەیە، پێچەوانەی ئەو دڵەکوتەیان هەیە، لاوازن، نانی زۆر دەخۆن، خواردنی زۆر دەخۆن و سەرڕای ئەوە لاوازن و هەروەها وەکو باسمان کرد ئەوانە دژی گەرمان، دژی گەرمینە، لە کاتی زۆر زستانیش ئەوانە حەزیان لێ بڕۆنە دەرێ، لە دەرەوە دادەنیشن پێیان خۆشە بڕۆنە ناو فێنکی و لە هەمان کاتدا دەست لەرزینیان هەیە، کۆمەڵێک نیشانەی چاڵاکیان هەیە. ئەمن زۆر جار لەگەڵ نەخۆشەکانم باس دەکەم دەڵێم ئەوە وەکو ڕژێنی دەرەقی وەکو ئاگری تەباخ وایە کە ئاگرەکە زۆر دەکەیەوە خواردنەکە دەسوتێ کە ئاگرەکە کەمە شیوەکە ناکوڵێ یعنی وەکو ئاگری تەباخ وایە بەو شێوازەیە دەتوانم وەکو برێم کارەبایە وەکو کارەبای ژیانە جەستەت بەڕێوە دەبا.